بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد سيد الأولين والآخرين، وعلى آله وأصحابه وأتباعه وأولياء أمته أجمعين إلى يوم الدين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل وسلم وزد وبارك على منبع الأنوار سيدنا محمد الحبيب المختار وآل الأبرار وصحابة الأخيار، صلاة تحفظنا بها من شر الأشرار وكيد الفجار ومن فتن الليل والنهار. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی ئێوەی بەڕێز و خۆشەویست و عاشقی پێغەمبەردا صلی الله علیه وسلم. دیارە ماوەیەکی زۆرە لەسەر ئەو کتێبە ئەڕۆین، کتێبەکەی مامۆستا مەلا کەریم مدەڕیس، الوردة العنبریە فی سیرة حضرة خیر البریە، کە باس لە ژیان و کەسایەتی پێغەمبەرەکە صلی الله علیه وسلم. گەشتنی ئەو شوێنەی کەوا پێغەمبەری نازدار صلی الله علیه وسلم دوای هیجرەتی بۆ مەدینە و دروستکردنی مزگەوت و سابتبوونی بانگ بۆ ئەوەی کەوا مسوڵمانانی پێ بانگ بکا بۆ نوێژ و کۆبوونەوەی مزگەوت و موناجات لە حزوری پەروەردگارە، وتمان ئەم بانگە و قامەتیش هەردووکیان بە خەو سابت بووە. چ ئیمامی عومەر لە خەوا بینیوێتی، حەزرەتی زەید لە خەوا بینیوێتی و کۆمەڵە سەحابەی تر لە خەوا بینیان و ئەرزی پێغەمبەریان کرد و پێغەمبەریش ئیقراری کرد و دانی پانا. زۆر جارێ ئێمە لەوە چێ وا بڵێین بەڕاستی خەو چۆن شتی پێ سابتە بێ، یان ئایا عالەمی ئەڕواح تەئسیراتێکی ئەبێ، یان چۆن پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە وەحی بۆی سابت نەبووە. دیارە پێغەمبەری خوا هەمیشە و دائیم ئینتیزاری وەحی کردووە و خەویش بەشێکە لە 40 بەشی یا 60 بەشی پێغەمبەرایەتی. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەک مامۆستا ئەفەرمێت هەندێک جار مەسەلەی خەوی وەحی پێغەمبەری خوا مەسئلە بە هاوێنەی جەرەس بووە، دەنگی جەرەس کە ئەمەیتە شیدەتی وەحی بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. جاری وا بووە مەسەلە بە شێوازی ئەوە بووە کە حەزرەتی جبریل وەکو ئاماژەمان پێکرد لە شێوەی سەحابەیەکی پێغەمبەری خوا بە تایبەت دەحیەی کەلوی یا ئینسانێک هاتووە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و یا مەسەلەی بە شێوازەکانی تریش. و هەندێ جار پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە خەو شتی بۆ سابت بووە، بەڵام خەوی پێغەمبەران وەحیە. خەوی پێغەمبەری پێغەمبەران بەشێکە لە 40 و ئەوەنە بەشی پێغەمبەرایەتی یا لە 60 ئەوەندە بەشی پێغەمبەرایەتی، وەکو چۆن وەحی کە ئیتر خوای تبارک و تعالی جبریل ئەنێرێتە خزمەتی مناجاتی لەگەڵا ئەکا یا خۆی چووە حزوری پەروەردگار بە ڕۆح و بە جەستە لە ئیسرا و میعراجا قسەی لە خزمەت پەروەردگارا کرد، خوای تبارک و تعالی قسەی لەگەڵا کرد، پرسیاری کرد وەڵامی داوە و نوێژی لەسەر فەرز کرد. ئەمە تەبعەن بە خەو نەبوو ئەمەیان، بەڵام هەندێک لە ئوموری ئوموراتی ئیسرا و میعراج، هەندێک ڕووداوی ئیسرا و میعراج هەندێکی ئەرواحی مردوو بوو، مەسەلەی تەئسیراتی بوو لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، یان مەسەلە باسکردنی هەندێک مەسائیل لەگەڵ پێغەمبەرانە، ئەرواحی پێغەمبەرانە، پێغەمبەری خوا لێی وەرگرتن هێنای بۆ ئوممەتەکەی خۆی صلی اللە علیه وسلم. کەواتە ئەو سەحابانە کە خەویان بینی بە بانگدانەوە، یا ئەو مەلایکە چۆتە خەوی مەسەلەن حەزرەتی زەید و حەزرەتی عومەری کوڕی خەتاب و ڕەزا ڕەحمەتی خوایان لەسەر بێ، خەوی ئەو سەحابانە کە فێری بانگی کردوون، دوای پێغەمبەری خوا دانی پێیان فەرمووی ئەمە خەوێکی سادقە و ڕاستە، ئێمە دانی پێیانین. دواتری بۆی سابت بوو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە وەحی بۆی سابت بوو. پرسیارەکە لێرە ئەوەیە یەعنی شەرت نییە هەموو خەوێک درۆ بێ و شەرت نییە هەموو خەوێکی ڕاست بێ و لە شەریعەتیشا خەو بە حوججە دانانرێت. خەوی ئینسانە احتیادەکان نەک پێغەمبەران، خەوی ئینسان من تۆ ئەمسالی من و تۆ خەو ئەبینین، بەڵام ئەم خەوانە شەرت نییە هەمووی درۆ بێت. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێت قطع الوحی وبقی المبشرات قالوا وما المبشرات یا رسول الله قال الرؤیا الصالحە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی وەحی تەواو تەواو دوای من وەحی نامێنێ، یا ئیتر کاتی وەحی بەسەر چوو، لەمەو دوا مژدەکان ئەمێنێت. وتیان یا رسول اللە خەو وەحی تەواو قەتع بوو، مبشرات و مژدەکان چیە؟ پێغەمبەری خوا فەرمی الرؤیا الصالحە، خەوی ڕاستە، ئیتر ئایا خۆت بیبینی یا پێتەوە بینن؟ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دانی بە خەوی ڕاستا ناوە. ئەنجا قورئان باسی خەوەکە، خەوی پاشاکەی حەزرەتی یوسف، ئەمە قورئان، خۆ ئینسان بڕوای بە کەلیمەی لە قورئانەوەی کافرە بێ. مەسەلەی خەوی حەزرەتی ئیبراهیم بە سەربڕینی حەزرەتی ئیسماعیلەوە، بەڵام خەوی ئەو پێغەمبەرە بەڕاستی وەحی بوو. بەڵام خۆ خەوی پاشاکەی میسر، فەراعینەکانی میسر، خۆ پێغەمبەر نەبوو، خۆ موسڵمانیش نەبوو، خۆ وەلی و پیاوچاکیش نەبوو، کابرایەکی زاڵمیش بوو. خەوی بینی، خەوەکەی ڕاست دەرچوو. وە چەند خەوی تر هەر لە قورئانا سابت بووە وە لە ئەحادیسی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم چەند خەو سابت بووە. لە باسی غەزای بەدرا ئاماژەی پێ ئەکەین کە ئەو ڕۆژەی کەوا غەزای بەدر ڕوویدا چەندین نەفەر لە قوڕەیش خەویان بینی کەوا قوڕەیش شکست دێنێ. عاتیکە کە پوری پێغەمبەری خوایە پێم وایە صلی اللە علیە وسلم خەوی بینی کەوا قوڕەیش خەریکی ڕۆڵە ڕۆیە، قوڕەیش جەنازەی دنیای بۆ گەڕاوەتەوە. ئەمانە بۆی بە خەو سابت بوو. ئینجا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خۆی باسی خۆیشی ئەکا، فەرمێت من رآنی فی المنام فقد رآنی حقا، ئەوەیشی خەو بە منەوە بینێت دڵنیابن حەقت منە، چونکە فإن الشیطان لا یتمثل بی، ئەوەی کە لە خەوا من ببینێ و بە خزمەت من بگا دڵنیابن ئەوە خۆمم، شەیتان خۆی ناکا بە من. جا هەر لە سەردەمی ئەسحابی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و دوایەوە تابعین، تابعی تابعین، یەک بە یەکی چینی سەلەف ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێ، ئەولیا و صالحان و نوجەبا و نوقەبا و پیاوچاکان، ئەمانە چەند جار خەویان بە پێغەمبەری خواوە بینیوە و پێغەمبەری خوا دەرزی پێ داون و پێغەمبەری خوا مژدەی پێ داون صلی اللە علیە وسلم و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەعلیمی کردوون، فێری کردوون. ئەمانە مووی بە خەوە. بەڵام وەک ئەرزم کردن خەو بینین بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم حەقەت پێغەمبەر هەمە خۆمە، یا خەو بینین بە صالحین و پیاوچاکانەوە، ئەمەی بە ڕاستی هەر ڕاستە و دروستە. حەتتا ئیمام ئەبو حەنیفە خەوی بە خواوە بینی، بەس نەک خوا ببینێت وەکو مەسەلەی لە مجەسەمی و لە جەستا هەیکەلێک ببینێت، خوا قسەی لەگەڵا کردووە. ئیمام ئەحمەد ئەمە خۆیان لە حەیاتیانە باسەکەن. حەتتا ئیمامی ئەبو حەنیفە ڕەزا و ڕەحمەتی خوا لەسەر فەرمووی خوا فێری زکرێکی کردم، خوا فێری زکرێکی کردم کە ئەو زکرە بەردەوام بم لەسەری. یەعنی مەبەستمان ئەوەیە کە بانگ بە خەو سابت بووە، ئەم خەوە دوایی بە وەحی بۆ پێغەمبەری خوا سابت بووە. دوایی پێغەمبەری خوا فەرموویەتی خەوی صالحیش هەیە، بیبینی یا پێتەوە بینن. و هەندێک لە خەو بەڕاستی مژدە و مزگێنییە، تەعبیر و ڕوئیای هەیە. بۆیە بەڕاستی ئینسان، پێغەمبەری خوا من کەسێک خەوێک بە درۆ بگەڕێنێتەوە لە ڕۆژی قیامەتدا دوو دنک جۆ ئەدەن بە دەستی ئەڵێن گرێی دە، تەبعەن ناتوانێ، ئاماژەی بەوەی کەوا درۆی کردووە بە خەو. یعنی نابێت تۆ خەو دروست کەی، بە درۆ خەو دروست کەی، چونکە جورمەکەی و تاوانەکەی زۆر قورسە، بە تایبەت بە پێغەمبەرەوە یا بە خواوە یا بە فریشتەوە یا بە پێغەمبەرانەوە. و ئەمانەیش خۆی بە خۆی هەمووی تەعبیری هەیە. یعنی خەو سابتە، بەڵام لە شەریعەتە، لە شەریعەی ئیسلامە نابێتە حوجە بۆ ئیسباتی حوکمی شەرعی. بەڵام پێغەمبەری خوا بانگی کرد، دواتر حەزرەتی جوبرەیل هاتە خزمەتی و تەسدیقی خەوەکەی کرد، بۆیە پێغەمبەر تەسدیقی خەوەکەی ئەوانی کرد و کردی بە ئەمرێکی شەرع و بە شیعاری ئیسلام. و بۆ مەعلوماتیشتان وەک پێغەمبەری خوا فەرموویەتی وەحی نامێنێ بەڵام خەو مژدەکان ئەمێنێ کە خەوە لا یزال و بەردەوام خەڵکەکەی خەو بە پێغەمبەری خوا بینێ، خەو بە صالحی پیاوچاکانەوە بینێ، ئەو خەوە مزگێنی و مژدەیە، نەخۆش بۆ پێی چاک بووەتەوە، مشکیلەی بۆ پێی حەل بووە، مەسەلە پرسیار و جوابی بووە لە پێغەمبەری خوا لێی کردووە جوابی داوەتەوە. زۆر تەفاسیلی پێ نادەم، مامۆستا مەلا باقری بالکی یەکێکە لە مریدانی مەشایخی بیارە، بە تایبەت مریدی حەزرەت شیخ عەلادین بووە، دواتر متەمسک بووە بە حەزرەت شا عوسمان سراجدینی سانی کە ئێستا مەرقەدی لە ئەستەنبوڵە، خوا دەرەجاتی هەموویان عالی کا. باسی خۆی ئەکا لە سەردەمی فەقێیەتیا، ئەفەرموێت من فەقێ بووم، فەقێ بووم لە مەنتەقەی بێساران و مەنتەقە ئەم خوێن زۆر. شەرح شەمسیە مەخوێن پێم وایە فەرمێ شەرح شەمسیە مەخوێن. ڕۆژێ کۆمەڵە فەقێ هاتن بوون بە میوانمان. عادەتەن ناو فەقێ عادەتە پرسیار و جواب و وەڵام و مەناقەشەی عیلمی و زۆر جارێ ئەمە ڕوو ئەدا ناو فەقێ و حەتا لە ئەدەبیاتە کە فەقێی مەلای قەدیم کە زیرەک بوون کاکە هینیان خوێندووە، شعرەکانی سەعدی شیرازیان خوێندووە، گولستانیان خوێندووە، دواتر مەسەلەی بەلاغەیان خوێندووە، فەلسەفە و مەنتقیان خوێندووە، موختەسەر و موتەوەل و ئەمانەیان خوێندووە، ئینجا مەناقەشەیان کردووە، ئەشعاری عەرەبی، ئەدەبیاتی فارسی، ئەدەبیاتی عەرەبی کوردی. سەیرەکەی جاری وا بووە لە شەڕە شعرا یەکتریان مەناقەشە کردووە. مامۆستا مەلا باقر هات و شەڕە شەمسی مەنتیقە، فەرمی کۆمەڵە فەقێ هاتن، فەقێ چی دەمیان ئەڵێ ئاگرە لە مەنتیق و فەلسەفە و کەلامە، کەوتمە مەناقەشە لەگەڵانا، بەڕاستی هیچم نەزانی. زۆر بێ تاقەت بووم، زۆر ناڕەحەت بووم. جا تا مامۆستاکەیشم ئەیزانی کەودەنم. وتی شەوێکیان گەشتم بە خزمەتی حەزرەتی ڕەسوولی ئەکرەم صلی اللە علیه وسلم. پێغەمبەری خوا فەرمی چی ئەخوێنیت؟ وتم قوربان فڵانە دەرس ئەخوێنم، شەرح شەمسیە. فەرمی شیعرێک و مەسەلە هەندێک بابەتی لێ باس کرد پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. بۆی خوێندمەوە. فەرمی مەعنای کردم بەخوا قوربان نازانم. پێغەمبەری خوا دوعای بۆ کردم لە خەوەکە و دەستی هێنا بەسەر دڵما، فەرمی ئیشاءاللە باشە بیت. مامۆستا مەلا باقر فەرمی ئەمە لە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، خەوم بە پێغەمبەری خوا بینی صلی الله. فەرمی وەڵایی بەیانی هەستام، بەیانی هەستام ئەزانم ئەو مەلا باقرەی بالک ڕۆی و مەلا باقری بالیک ئەدرا شوێنەکەی. بەیانی کە چووم لە خزمەتی مامۆستا دەرس خوێنم ئەزانم بووم بە ئاگرێک لە فەلسەفە و مەنتیق و کەلاما، مامۆستا خۆی عەجیبی لێ ئەها و مەلا باقرەکەی دوێنێ جیاوازە لە مەلا باقرەکەی ئەمڕۆدا. وتی منیش لێم دا ڕۆیشتم بۆ لای ئەو فەقیانە کە هاتن بۆ لامان، کەوتمە مەناقەشە لەگەڵیانا کەسیان چاریان نەکردم. کەسیان چاریان نەکردم هەموویانم بۆڕدا و هەموویانم بەزاند. بە بەرەکەتی چی؟ بە بەرەکەتی لیقای پێغەمبەری خوا لە خەوا، تەعلیمی پێغەمبەری خوا لە خوا و فێرکردنی پێغەمبەری خوا بۆ من. حەتتا ئەفەرموێت مامۆستا سێ بەهای ئارنانی ئەفەرموێت مامۆستا مەلا باقر کە دەرزی بە ئێمەیەوە ئەوەندە عیلمەکەی مەوهوبە بوو، هەدیە و خەڵاتی پەروەردگار و پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم، پێغەمبەر نەقشی عیلمی وا کردبوو لە قەلبیا کتێبی نەیەگەر بەدەستیوە، کتێبی نەیەگەر بەدەستیوە، ئاوا ئێمە کتێبەکەمان کرد بەدەستیوە، عیبارەتمان خوێندوە، غەڵەتمان بکردایە ئەو لێو بەر ڕاستە کردیوە. ئەمە پێغەمبەری خوایە. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. ئەمە تەمە نەسی قورئانە. خوای تبارک و تعالی ئەفەرمێت إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله، یعنی تۆ بە بەردەوام ئەبێت داعی بێت، وەک بەشیر و نەزیری، وەکو شاهیدیت بەردەوام. پێغەمبەری خوا شاهیدە بەسەرمانەوە، ئەمان بینێ خوا پیشانی ئەدا. نەذیرە مژدەدەرە، ترسێنەرە، داعیە بانگەوازەکە و بانگمانەکە بۆ ڕێگەی ڕاست. ئەمە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم مامۆستا مەلا باقر تەعلیمەکە ئەیکا بۆ مامۆستا مەلا باقرە کە ئەچێ بۆ سەفەری حەج لە خزمەت حەزرەت شیخ بیارە، خوا دەرەجاتی هەموویان عالی کا، خەتیبی مەکە کە ئەکەوێتە مەناقەشە لەگەڵیانا هەموویان لە تەفسیری قورئان، لە علومی تەفسیرا، مەناهیجی تەفسیرا هەموویان بۆ ڕەدا، هەموویان ئەبەزێنە چاری ناکەن. خەتیبی مەکە یەتە ئاستێک ئەڵێ وەڵاهی تۆ شایستەی ئەم شوێنەی نەک من. ئەم زاتە خۆیشی ئەفەرموێت گەشتنی من بە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، بەرزبوونەوەی من بۆ ئەم پلانە ئازایی خۆم نەبوو، بەڵکو مصاحبەی پیاوچاکان و ڕەفیقی پیاوچاکان و بە بەرەکەت و لوتف و دوعای مورشیدی بەرزم شاهی سراجەدین بووە، حەزرەت شا عوسمانی بیانە. بۆیە لە کتێبەکانیا الطاف الالهیە کە کتێبێکە لە عیلمی کەلامە دایناوە، کتێبی حقیقە البشر یا کۆمەڵێ مەسەلەی التوفیق بین الطریقە و شەریعە یا فەتاواکانی یا کتێبەکانی، لە ئەخیری کتێبەکانیا ئەفەرموێت من خزمەتکاری گڵی سەگی دەرماڵی سراجەدینم. ئەوەندە بە وەفا بۆ ئەو زاتە. تەبعەن هەر جارێم باسم کردن بۆیە ئەمانە خۆیان تەبیگرەوە بە سەگ، سەگ سیفەتی وەفا و قەناعەت و ئەمانەی تیایە. ئا لەو ڕووەوە کە سەگ بە وەفایە بەرامبەر ساحێبەکەی. ئەمیش ئاوا ئەڵێ من بە وەفام بەرامبەر بەو کەسەی کە دوعای خێری بۆ کردووم، بە بەرەکات و موساحەبەی ئەو گەشتووم بەوەی کەوا بگەم بە خزمەت پێغەمبەر و پێغەمبەر تەعلیمم کا و فێرم کا، ئەم عیلم و زانستە فەزڵی خوایە بە بەرەکاتی پێغەمبەری خوا و دوعای ئالی سیراجەدین و مورشیدی بەرزی. یانی کەواتە بانگ چۆن بە خەو سابت بووە و دوای بە ئەمری وەحی و پێغەمبەر باسی وەحیەکە، شەرت نییە هەموو خەوێک درۆ بێ و پێغەمبەر ئەفەرمێت خەوەکان ئەمێنێتەوە و مژدەش و مزگێنیشە و بەڵام لە شەرعا ئەفەرمێت نابێتە حوججە، بەڵام تەئسیراتی ڕۆح تەئسیراتی خەو هەیە. ئەو نوێژەی کە بووەتە 50 بووەتە پێنج نوێژ بە ڕۆحی پێغەمبەرێک کراوە بە پێنج، حەزرەتی موسا کردی. ئەم زکری سبحان اللە والحمد للە تەوسیع حەزرەتی ئیبراهیمە لە عالەمی ئەڕواح و میسالە کە گەشت بە خزمەتی پێغەمبەری خوا لە ئیسرا و میعراجا فەرمی بە ئومەتەکە بڵێ زۆر بڵێن لا اله الا الله، زۆر بڵێن سبحان الله، زۆر بڵێن لا حول لا حول ولا قوة الا بالله، چونکە ئەمانە وایان نەمامی بەهەشتن. بەهەشت ئەرزێکی خۆشە و باشە بۆ نەمام ناشتن، با زۆر ئەو زکرە بکەن. دەی باشە خۆ ئەمانە مردوون، وەفاتیان کردووە، چۆن ئەمانیان بە پێغەمبەری خوا وت؟ کەواتە ئەڕواحی پێغەمبەران، ئەڕواحی پیاوچاکان تەئسیری هەیە. حاجی عەلیەک هەیە لە دەربەنیخانە، حاجی عەلی بولبولی پێ ئەڵێن، مەلا عەلیشی پێ ئەڵێن. مەلا نیە، نەیخوێندووە، عەوامە بۆ مەعلوماتان، یانی هیچ شتێکی وای نەخوێندەوە بڵێ عالمە و زانا ئەمانە. ئێستاش دوکانی مەحەلی چیمەنتۆ و شتانەی هەیە. سوێند دەخوا ئەڵێ وەڵاهی جا ماوەیەک مەلایەتیە کرد لە سەردەمی ڕژێمە کە مەنتەقەی قەراخۆمانە پێشمەرگەی تیا مەنتەقەی ئاوە خوێڕی ئەمانە لای بەینی بان و کەلارە پێشمەرگەی تیا ئەو لەوێ بوو فیرار بوو بەهۆی ئەو شتانەوە کە فێری بوو لە خەوا ئیتر توانی مەلایەتی بکا بەر نوێژی خەڵکامان. وەڵاهی من نەم ئەزانی قورئان خوێنەوە. شەوێکیان حەزرەتی شێخی بیارە هاتە خەوم، حەزرەتی شا عوسمانی بیارە هاتە خەوم، فەرمی سوورەتی یاسین بخوێنە. گوتم ئاچا من نازانم، فەرمی بیخوێنە. فەرمی خوێندم، لەو کاتەوە تا ئیسە سوورەتی یاسین هەر لەبەرە، هەر لەبیر نەچۆتەوە، هەر لەبەری کردووە. ئەمە خۆی باسی کرد، فەرمی وەڵڵاهی مامۆستا لەو کاتەوە تا ئیسە لە خەواکە پێی لەبەر کردم هەر لەبەر. پیاوێتر باسی کردی و زۆر حەزم کردووە ئەخیری سوڕەتی حەشر کە پێغەمبەری خوا هەر کەسی ئەخیری سوڕەتی حەشر ئێواران بخوێنەوە بەیانیان بیخوێنێ 70,000 مەلایکە داوای لێخۆشبوونی بۆ کەن. ئەگەر بەیانی بیخوێنێ حتا ئێوارە 70,000 مەلایکە داوای لێخۆشبوونی بیشمێ بە شەهیدی ئەڕوا. ئەگەر ئێوارە بخوێنێ تا بەیانی 70,000 مەلایکە داوای لێخۆشبوونی بۆ کەن بیشمێ بە شەهیدی ئەڕوا. ئەی زۆر حەزمە کرد لە بەریکەم یا ایها الذین آمنوا اتقوا الله تا ئاخری ئایەتەکان کە ئەخیری سوڕەی حەشرە. ئەی بۆم لەبەر نەکرا هیتا شەوێکیان لەخوا بە خزمەت حەزرەتی شێخ گەشتم، فەرمووی بیخوێنە. وەڵی خوێندم، لەو کاتەوە تا ئێستا لەبەرمە لەبیر نەچێتەوە. جا عاریفان و خواناسان و پیاوچاکانیش عالمی ذی الجناحین وەکو ئەو زاتانە کە جێگەداری بە حەقی پێغەمبەرن صلی اللە علیه وسلم، هەم عیلمی ظاهر هەم عیلمی باطنیان هەیە. بەڕاستی خوا ئەو تەعلیمەی کردوون، ئەو فێرکاریەی کردوون، ئاوا لە عالەمی ئەڕواحە تەئسیراتی خۆیانیان هەیە. وەک پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، ئەمانە جێگەداری بە حەقی پێغەمبەری خوا بوون صلی اللە علیه وسلم. حەزرەتی کاک ئەحمەدی سلێمانی، شێخ سەعیدی نەورسی لە سجنایە ئەفەرموێت لە خەوا دوعای فێر کردووم بە بەرەگاری دوعای ئەو مەسەلەی بەر بوو. ئەمە عالەمی ئەڕواح. یسئلونک عن الروح قل الروح من امر الله. ڕۆح نامرێت. بۆیە پێغەمبەری خوا فەرمێ صلی الله علیه وسلم ئینسانی مسلمان ڕۆحی کە ئەمرێت بەڕاستی ئەگەڕێتەوە ناو گۆڕەکەی، بە تایبەت کاتێک کە خەڵکێ زیارەتیان ئەکەن، دواتر تەیرێکەوە لە بەهەشتایە. ئەمە پێغەمبەری خوا ئەفەرمێ صلی اللە علیه وسلم. بەهەرحاڵ خەوبینین سابتە لە شەرعا و هەیە بە تایبەت پێغەمبەران و صالیحانەوە و مزگێنی و مژدەش ئەدەن. زۆر کەسی بەڕاستی لەو خەوانە ئیسفادەیان کردووە، سوودیان بینەوە، حەتا خەڵک بووە خەوی بە پێغەمبەری خواوە بینیوە صلی اللە علیه وسلم، خەوی بە پێغەمبەری خوا بینیوە صلی اللە علیه وسلم کە نەخۆش بووە، چاوی ئازاری بووە، پێغەمبەری خوا هاتۆتە خەوی دەستی نا بە چاوی، چاوی چاک بووە. چەند جاری ئەو باسی دایکی مەلا حەمەی. مەنتەقەی پێنجوێنیمان کرد، ڕەدیف مەنتەقەی گوڵان بوو کە سوێند و قورئانی خواتی وەڵڵاهی دایکم تووشی چاوێشە ببوو، دکتۆر ئەیو چارەسەری نییە، بەس زۆر سڵاو لەسەر پێغەمبەری خوا لێدا. دکتۆر چاوی ئەبێ کوێر بێت، حەلی نییە. کی خەوی بە پێغەمبەری خوا بینی، یا رسول اللە من سڵاوات لەسەر تۆ لێ ئەدەم، ئێستا دکتۆرە چاوت کوێر ئەبێ. پێغەمبەری خوا فەرمی ئیشەڵا وا نابێ. دەستی هێنا بە چاویا، چاوی چاک بووە. فەرمی وەڵاهی تا ئەو ڕۆژەی مرد دایکم ئازاری چاوی نەبوو. ئەمە پێغەمبەری خوا، تەئسیری ڕۆحی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بوصەیری، شێخی بوصەیری کە بوردەت المەدیحی داناوە، چەند جار باسمان کردووە، ئەم بوردەی بە چی دانا؟ بۆ ناوی نا بوردە؟ بۆ ناوی نا بورئە؟ چونکە کاتی خۆی تووشی ئیفلیجی بوو، مادیحی پێغەمبەری خوا بوو، ستایشی پێغەمبەری خوای کرد، هاتە پێغەمبەری خوا چووە خەوی، فەرمووی یا رسول اللە حەیفە مادیحی تۆ و ستایشکاری تۆ بەڕاستی ئاوا ئیفلیج بێ و ناڕەحەت بێ. پێغەمبەری خوا عەبای موبارەکی هێنا بە جسمیا یا دای بەسەر شانیا، ئەفەرمێ چاک بوو و هەڵسا و ئەلەمی تیا نەما. بۆیە مەولای سەلەی کە پێڵ بردەت المەدیح یان بورئە چاک بووە یان بوردەنی عەباکەی پێغەمبەری خوا بۆ ناوی ناوە. ئەمە لە خەوا پێغەمبەری خوا تەئسیری تێکرد و هەندێک لە شعرەکانی پێغەمبەر لە خوا بۆی تەواو کردووە. ئەفەرمێ فمبلغ العلم فيه أنه بشر، بۆی تەواو نەکرا. پێغەمبەر هاتە خەوی فەرمی یا رسول الله ناتوانم دێڕەکەی دووەم چی بنووسم، گەشتووە بە بەشەر بە ئینسان کە تۆ بەشەری، بەڵام چ بەشەرێ بەخوا ئێمە نازانین. فمبلغ العلم أنه بشر، پێغەمبەری خوا فەرمی بنووسە وأنه خير خلق الله كلهم. پێغەمبەر خۆی بەیتەی بە تەواو کرد لە خوا بفەرموو ئەم پێغەمبەرە کە گەشتووە بە ئینسان کە عیلمی ئینسان تاوێکە بەشەرە، باشترین مەخلوقی پەروەردگارە، وأنه خير خلق الله كلهم. ئەمە بە خەو بۆی سابت بووە خۆشەویستان. چەندەها چیرۆ و قیسەی تری وا هەیە خۆشەویستان کە ئێمە بڕۆین لە ژێری دەرناچین. حاجی عەبدوڵڵایەک هەیە لە سنە، حاجی عەبدوڵڵا سووتا، چۆن ئیستا خەڵم لە سا 70 لە سا 80 سووتاوە، ئیستەش ماوە لە حەیاتا، خۆشی ئیقراری کردووە، وتی تووشی سووتان بووم بەهۆی ئەوە ماڵەکەمان تەقیەوە، زۆربەی ماڵی ئێرانی بۆری غازومانێ تەقیەوە، من تیایا سووتام، لە سنە چارەسەرم نەبوو، بردمیان بۆ تاران، کوڕەکانم لێوە بوونانە، دکتۆر بەسەرم و ئاویان درنا، ئازارێک زۆر لە گیانما بوو، ناڕەحەت بووم، وتی تا هاتن من لە حاڵی خۆمام ناڕەحەتم، هەست و شعورم هەیە کە خەڵکیەت و ئەمانە و دکتۆر بەسەرم وێمان. وتی تا شەوێک حەزرەی شێخ هاتە خەوم، ئەوە تۆزێک کەوتمە حاڵەتی بێداری و بێهۆشی. حەزرەت شێخی بیارە هاتە خەوم، وتم قوربان ئەوە چۆن تەشریف هێنا و قسە بۆ ئێمە نەکرد؟ فەرمی بۆ لای تۆ هاتووم. بۆ لای تۆ هاتووم، خۆ وەفاتی فەرموو ئەویش لە حاڵی خۆیەتی کرد. فەرمی بۆ لای تۆ هاتووم. دەیوتی قوربان وەڵای من ئەو حاڵەکەمە و داوای لێبوردن دەکەم، من نەسام لە خزمەت ئامانەوە. حەزرەت فەرمی هاتم هاتووم چارەسەرت کەم. فەرمووی جا قوربان چارەسەرێ؟ فەرمی ئیشەڵا چارەسەرە بێ. دەستی کرد بە ناو گیرفانی کەواکەیا دوو دەنگ گولاجی دەرهێنا، دوو دەنگ. فەرمووی یەکیانی گولاجەکەی کرد و ئاوا ئاوێکی سپی تیا بوو، کردی بە هەموو گیانما، کردی بە هەموو گیانما، وەکوو چۆن مار توێژ و فڕێدا، ئاوا توێکێک لە گیانم کەوتەوە و گیانم چاک بووە. تی دانەیەکیانی تری وە گولاجەکان پێدام، فەرمووی بیخۆ. وتی ئەویشم پێدام، ئەویش لە خەوەکە خوارد. وتی دواتر ئەمە هەر لەو حاڵەکاتام قسە لە خزمەت شێخ ئەکەم، بەڵام قوربان جا من چاک بوومە تۆ، خۆ دکتۆرەکان وتیانە تۆ ئەمریت و ئەمانە، جا چۆن ئیستا سیقە بە من ئەکەن کە من چاک بوومە تۆ؟ فەرمووی ئەو لیژنەی کە یەنە سەر تۆ، ئەو ستافە دکتۆرە بەرپرسەکەیان ئافرەتێکە، ماڵیان لە فڵانە شوێنە، دوو دانە منداڵی هەیە، ناوی ئەوەیە، فڵانە فڵانە فڵان شتی هەیە، ئەمانە بۆی کە بڕوا پێ بکەن، چونکە ئێستا تۆ ببین چاک بوویت ئەوان بڕوا پێ ناکەن، بەڵام ئەگەر بڕوایان پێ نەکردیت ناوی ئافرەتەکە بڵێ، ناوی مناڵەکانی بڵێ، ناوی مێردەکە بڵێ، ڕەقەمی دەرگا و کۆڵانەکەشیان بڵێ. وتی لەم حاڵە کاتا بوو خەبەرم بووە، خەبەرم بۆ زانم چاک بوومەتەوە. ئێستا لە حەیاتا ما حاجی عەبدوڵڵا خۆیشی ئێستا لە حەیات لە ئەنتەرنێتا لە ناویشە لە فەیسبووکا بڵاویان کردەوە، خەڵکی سنەی حاجی عەبدوڵڵا ئەڵێ وەڵا سبحان الله. هاتنە سەرم بەیانی مناڵ و کوڕ هەمووی واقی وڕما ئەو چۆن چاک بوومە تۆ چۆن چاک بوو تۆ حاجی عەبدوڵڵا بەهەرحاڵ زۆر عەجیبیان لێ هات. دکتۆرەکان هاتن هەر خەریک و شێت بن. ئەم نەخۆشەی شەو ئێمە بەجێمانەی ئیسە چۆن ئاوا کتوپڕ چاک بەتەوە. وتیان شتێک ڕووی یاوە. وتی وەڵای کاکە دوعام کردووە و خوا چاکی کردوومە تۆ ئیتر وتی وازیان لێ نام. وەڵای کاکە من مورشیدێکم هەیە ناوی شێخ عوسمانی بیارەیە لە ئەستەمبوڵ وەفاتی فەرمووە. ئەم زاتە موبارەکە پیاوێکی بە وەفایە، قوتبی زەمان بووە، پیاوێکی وا عەزیم و گەورە بووە، هاتەتە خەوم، دوو دانە گولاجی پێ دام، گولاجێکی کردەوە بە گیانما، گولاجێکم پێ دام خواردوومە، چاک بوومە تۆ. گیان موستەحیل لە شتی وا ڕوو نادا. چۆن بابە مردوو ئەو لەوێ و مردووە و چۆن ئەم ئەمە شتێک ئیلا وتی بەڵ هیچ شتێکم بەکار نەهێناوە، خۆتان ئەزانن لەم خەستەخانە کەوتووم و لە بانی. قەرێڵەم و ئەوەتە خەڵ بە دیارمەوە بوو وەڵا منە خەوم بینی و بەو ناونیشانەیش ستاف ئەم ستافەی کە یەنە سەر من بەرپرسی ئەم دکتۆرانە ئەو ئافرەتەیە ناوی ئەوەیە دوو مناڵی هەیە ناویان ئەوەیە مێردەکەی ناوی ئەوەیە ماڵان لە تارانە لە فڵانە گەڕەکە لە فڵانە شوێنایە ئەو شێخی منە پێی فەرمووم ئەگە بڕوایان پێ نەکردی ئەم ناونیشانیان پێ بڵێ. ئەڵێ هەموویان دەستیان کرد بە گریان وتیان برا ئەم شێخی تۆ لەسەر چ دینێک ئێمەش دێنە سەر ئەو دینە. وەڵام شێخی منە موسڵمانە و ئومەتی پێغەمبەرە و شافعی مەزهەبە و ئەشعەری مەزهەبە و سونیە. ئەڵێ ئەو ستافە هەموویان ئیمانیان هێنا و بوون بە موسڵمان و و لەسەر دەستی ئەو زاتە تەوبەیان کرد و بوون بە یەکێک لە مریدانی مەشایخی بیان. جا خۆشەویستان ئەمە خەوە ئەمانە سابتە هەیە. مامۆستا عەباسێک هەیە دەربەندیخان شتەکەمان تەفسیل دا بەڕاستی ئەوە خۆی ئیقرارەکە ئەڵێ تووشی نەخۆشین بووم دکتۆرتی تووشی سەڕەتانی مێشک بووی لە خەوما ئیتر ئەوەنە ناڕەحەت بووم کە لە تارانە ڕەفیق و برادران لەگەڵما بوون کە چووینە ئەوێ ئەوەندە ناڕەحەت بووم کە دکتۆر جوابی کردم کە حەلی نیە و چارەسەری نیە وەرەم لەسەرمایە شەو لە ئوتێلا خەوتم لە خەوا بە خزمەت مامۆستا مەلا کەریم مودەڕیس و حەزرەتی شا عوسمانی بیارە و کۆمەڵی عولەما گەیشتم لە مزگەوتی کانوی دەربەنی خانە خۆی ئیقرارەکا حەتا ئەڵێ من سۆفی نیم دیعا بۆ شێخەکەم بکەم پێم وایە خۆشی ئیخوانێ گرتووە ئەو قسەیەکە ئەڵێ بەس وەڵاهی وەبیللاهی من دکتۆر جوابی کردم لە خەوەکەما لە مزگەوتی کانیتوە ئەو زاتانەم بینی لە هەیوانی مزگەوتە دانیشت ویستم بڕۆم بۆ خزمەتیان لەو کات و ساتە کە چووم بۆ خزمەتیان ویستیان هەڵسم نەبەرم وتم قوربان هەڵنەسن نەبەرم بە زۆر دام نیشاندم وتی چوومە خزمەتیان دەستی مامۆستا مەلا کەریم ماچ کرد و دەستی حەزرەت شێخ ماچ کرد و ئەمانە ئەڵێ مامۆستا مەلا کەریم فەرمووی قوربان بە حەزرەت شا عوسمان ئەمە مەلا عەباسە نایناسی تی شێخی بیارە فەرمووی چۆنی ناناسم خۆی ئەناسم باوای ئەناسم باوکی ئەناسم دایە ئەناسم هەموویان ئەناسم چونکە مەنتەقەی ئێمە هەمووی مریدی مەشایخی بیارەی دەویتی قوربان نەخۆشە دوعای خێری بۆ بکە تی چوومە پێ حەزی فەرمووی وەرە پێشەوە تی چوومە پێشەوە حەزی فەرمووی ڕۆڵە چیتەوە ئازارەکە لە کوێیە فەرمووی ئازارەکە ئا لەم سەرمایە و لەم پشتە سەرمە لەمانە فەرمووی دەستی مبارەی سەر ئازارەکە هەندێ دوعای بەسەر هاتوان فەرمی ئیشەڵا باشە بێ و چاکە بیتەوە هیچ نییە خەفەت مەخۆ. وتی وەڵاهی کە لە خەبەر لە خەو هەستام بە ئاشکرا هەستم بە ئاسوودەیی کرد ئەلەم لە گیانما نەما. وتی چوین فەحسمان کردووە دکتۆر دی تۆ نەخۆشەکەی دوێنێی؟ وتم بەڵێ نەخۆشەکەی دوێنێم. فەرمی نەخێر تۆ نەخۆشەکەی دوێنێ نیت. چیت کردووە؟ وتی وەڵا دوعام کردووە شەو نوێژم کردووە و تن حەقەتەکەی لای ئەوە باس نەکردم. جا خۆشەویستان خەو لە شەریعەتی ئیسلاما مزگێنی و مژدەیە و هەروەها بە ساڵحین و پیاوچاکان و پێغەمبەران بەڕاستی ئەگەر لە شێوەی ئەسلی خۆیانا بن بە پێغەمبەرەوە گومانی تیانە شەیتان خۆی خودی خۆیەتی هەر فەرمایشتێ فەرمێ هەر کارێ فەرمێ لە قازانجی تۆیە. خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا و لە گوناه و تاوانمان خۆش بێ عاقیبەتمان بەخێر بگێڕێ یا ڕەبی خوایە لە ئومەتی پێغەمبەری خوا نازار ئەژمارمان بکەی حسابمان بکەی لە ئومەتی پێغەمبەری خوا دەرمان نەکەی چی باشە بۆ دین و دنیامان ئەمانەوە بکەی یا ڕەبی خوایە گیان عیزەتمان پارێزاو کەی ناومان لە دەفتەری پێغەمبەری خوا تۆمار کەی لەو دەفتەرەی کەوا پێغەمبەری نازدار ناوی ئەو کەسانە ئەنووسێت کە سەڵاواتی لەسەر لێ ئەدەن ناوی خۆیان و باوک و دایکیان خوایە ناوی خۆمان و باوک و دایکمان لەناو ئەو دەفتەری پێغەمبەری خوا پێغەمبەر بینوسێ صلی اللە علیە وسلم دوعامان بۆ بکا دوعایەک ببێتە مای ئیسلاحی حاڵی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵمان لە دنیا و لە قیامەتا بەختەوەر بین لە قەبرا. بێتە مایەی سراج و چرامان، تکا و شەفیعی ناو گۆڕمان، لە قیامەتشا لە خزمەت ئەو پێغەمبەرا بین، بە دەستی ئەو پێغەمبەرە ئاوی کەوسەر بخۆینەوە، صلی اللە علیە وسلم، بە دەستی ئەو پێغەمبەرە نازدارە، صلی اللە علیە وسلم، ئاوی کەوسەر بخۆینەوە، لە تینوێتی و نەگبەتی ناو قیامەت ڕزگارمان بێ. خوایە وڵاتمان ئاوەدان کەی، وڵاتمان پڕ خێر و خۆشی کەی، دڵمان نورانی کەی، دڵمان پڕ لە مەحەبەتی خۆت و صالحین و پیاوچاکان کەی، دڵمان پڕ لە محەبەتی خۆت و پێغەمبەر و صالحین و پیاوچاکان بکەی یاڕەبی خوایە بەو ئیمان و محەبەت و خۆشەویستی خۆت و پێغەمبەر و صالحین و پیاوچاکانەوە بژین و بمرین و زیندوو بینەوە لە نەهج و ڕێبازی ئەوان لا نەدەین و هەمیشە و دائیم لە ڕێباز و نەهج و پڕۆگرام و بەرنامەی ئەوانە بڕۆین. آمین آمین. اقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله.